دیموکراتەکان بە وتارێکی هێلەری کلنتن کۆتایی بە کۆنگرەکەیان دەهێنن. تورکیا گەورە ژەنەراڵی لەشکری لە پۆستەکەی خۆیدا دەهێڵێتەوە پاش کودەتا سەرنەگرتووەکە. بەهۆی ڕەوشی ئابووری و ئاسایشییەوە لە بەغدا منداڵان بە ناچاری دەخرێنە بەر کارکردن. خۆشهاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنتنەوە. کورد کۆنێکشن ڕۆژن ئینە و سێشەمان لە بەشێ کوردیێ دەنگێ ئەمریکا تێ ئامادەکردن و پێشکێشکردن و بە ئاواکی زندی لەسەر کەناڵا NRT تێ بڵاڤکردن. ئەم ژ کۆنگرا دموکراتان دەست پێ بکن. دۆه پێنجشەمێ کۆنگرا پارتیا دموکرات لە باژەرێ فیلادلفیای ویلایەتا پنسیلڤینیا بە داوی هات کو تێدا هیلاری کلینتۆن بە ئاواکی فەرمی بوو کاندیدا دموکراتان بۆ سەرۆکاتیا ئەمریکا. ئاگەهیێن بەرفرەهتر di vê raportê de. My mother, my hero, and our next president, Hillary Clinton. هیلاری کلینتن کاندیدکردنا خwe ji aliyê Kongreyê Niştimaniyê Demokratan ve pesend kir. Your cause is our cause. Şev şeva Hillary û keça wê Chelsea bû. Lê Demokrat şanaziyê dikin ku partiya wan ev rekord jî tomar kir û dîroka Amerîkayê yê ji wan re binivîsîne ku wana yekem xanim destnîşan kir berêkaniyê bike di hilbijartinên serokatiya Amerîka de. And just the fact that a woman is going to be in the White House. Cihê şahbûnê ye ku bi cara yekê jinek dikeve Koşka Spî de. Em her dem dibêjin ku cihê jinê di malê de ye. Mebesta me ew e, Koşka Spî. Clinton wê li asta herî bilind be û ew her wesa rê vedike ji bo kiçên me di paşerojê de. Li van çar rojên Kongreyê Demokratan li bajarê Philadelphia ku mêvandariya yekem Kongreyê Komariyan kiribû li sala 1856ê, rêberên navdarên Demokratan li pêşiya wan Serok Barack Obama gote Kongreyê û tevaya Amerîkiyan niha Hillary Clinton baştirîn û kêrhatîtirîn kes e serokatiya welatî bike. Eşkerebûna e-mailên Komîteya Kongreyê Demokratan ku piştevaniya wan li Clinton tê de diyar bû, bûye cihê nerazîbûna piştevanên Bernie Sanders. Lê piştî ku kandîdê Komariyan Donald Trump ji Rûsya xwestî eger bikaribin e-mailên hêjta nexuya eşkere bikin, rêberên Demokratan bi derfet zanî û rexneyên tund li wî girtin ji ber ku dixwaze welatek ne dost û biyanî destê xwe bike nav karûbarên Amerîka. Ne bes ew belkû siyasetên wî yên hember penaber û musulmana jî cihê rexneya Demokratan bû. Progressive issues. Pirsgirêkên pêşveçûnê gelek bo min giring bûn, bi taybet kerba ji aliyê Partiya Komariyan û Donald Trump hiştin ku ez bixwazim bibim beşek ji civakê û tiştekî bikem da ku peyamekê bigihînim xelkî û bêjim em beşekê herî giringîn di Amerîka de. Xwişk û birayên me, dayk û bavên me ji bo vî welatî xwîna xwe rijandine. Em jî weke her kesekî Amerîkî ne. Proseyê hilbijartina serokê Amerîkî ne bes xema xelkê Amerîka ye belkû gelek caran rolê serokê Amerîkî karî diket ser welatên cîhanê jî. دەرفەتێکی گرنگە هەم لە نزیکەوە چاودێری ڕووداوێکی مێژوویی گەورە بیت، لە هەمان کاتیشا دەرفەتێکە بۆ من باس لە وەزعی کوردستان و خواست و هیوا و ئایندەی وڵاتەکەی خۆمان و پێویستیەکانی خۆمان بکەین، هەم لەگەڵ ئەو دۆستانە هەم لەگەڵ ئەو سەرکردە جیهانیانەی کە دێن لەم کۆنگرەیە بەشدارە بن، دەرفەتێکی زۆر باش بووە بۆ من لە کوردستانەوە، بۆ من لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە کە دێی لێرە. ئەم وڵاتە گەورەیە، ئەم وڵاتە خاوەن دەسەڵات و هینە توانایە، پرۆسەیەکی دیموکراتی دێرینی هەیە. پشتی ڤێ سەرهاتیا دیرۆکی û gotara gelek giring xanim Hillary Clinton digel malbata xwe û tevaya rêberên partiyê û nênerên partiyê ji seranserî Amerîka ji vê şahiya mezin vedigerine ve. Lê gelo ew ê şahiya serketina kandîda xwe bikin li hilbijartinên serokatiyê li heştî meha 11 ew li ser pêşhat û rûdanên 100 rojên dahatî dimîne. Dexirê Şemo ji nav Kongreyê Demokratan li Philadelphia. هەر لە کۆنگرەی دیموکراتەکاندا باوکی مسوڵمانێکی ئەمریکایی کە کوڕەکەی لە شەڕی عێراقدا کوژراوە توانج دەگرێتە دۆناڵد ترەمپ کاندیدی کۆمارییەکان بۆ پۆستی سەرۆکایەتی ئەمریکا. Like many immigrants, we came to this country Let me ask you. با لێت پرسم ئایا هەرگیز تۆ دەستووری وڵاتە یەکگرتووەکانی ئەمریکات خوێندۆتەوە؟ خزرخان پرسیاری تریش لە دۆناڵد ترەمپ دەکات و دەڵێ ئایا سەردانی گۆڕستانی نیشتیمانی ئارڵنتنت کردووە وەک ئاماژەیەک بەوەی نیشتیمانپەروەرانی ئەمریکا لەگەڵ جیاوازی ئاینەکانیاندا لەوێ بە خاک دەسپێردرێن و باسی لە خەونی کوڕەکەی هومایۆن خان دەکرد تا ببێتە پارێزەری لەشکری، بەڵام وەک دەڵێ خەونەکانی خۆی لادان و ژیانی خۆی لە پێناو ڕزگارکردنی سەربازێکی ئەمریکاییدا بەخت کرد. دەسەڵاتدارانیش لە ستانی کالیفۆرنیا دەڵێن تەقە لە دوو ئەفسەری پۆلیس کراوە لە شاری ساندیاگۆ. کاربەدەستان دەڵێن کردەی تەقەکردنەکە درەنگانێکی ڕۆژی پێنجشەممە بووە و هەردوو ئەفسەرەکە گەیەندراونەتە نەخۆشخانە، بەڵام هیچ زانیارییەک لەسەر باری تەندروستیان بڵاونەکراوەتەوە، وەک چۆن هێشتا باسیش لەوە ناکرێ هۆکاری تەقەلێکردنی ئەفسەرەکان چی بوون. پۆلیس هەر لە دوای تەقەکردنەکان بە شوێنی ڕووداوەکەدا بڵاو بوونەتەوە و دەستیان کردووە بە گەڕان بە شوێن گومانبارەکاندا و دەڵێن گومانبارێک دەستگیرکراوە. نۆبەدارên deryayên Îtalya vîdeoyek belav kirin li dor 233 koçberan ku bi gemiya wan Korsî roja Çarşemê hatin rizgarkirin ji belemeka nêçîrê û ew birin qeraxa bajarê Messina li gor rêxistina navnetewiya koçberan ji destpêka serê salê ta Tîrmehê nêzîkî 250,000 koçber bi riya deryayê gihîştin Ewropa di demekê de ku 3000 kes jiyana xwe ji dest dan di hewldanên têkçûyên derbasbûna Ewropa de. لەم ماوەیەی ڕابردوودا ئەوەی بەدی دەکرێت جا ئایا تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی بن یان هاوسۆزەکانی ئەم ڕێکخراوە تێرۆریستییە بە شێوەی تاک و لە شوێنی جیاجیادا هێرشەکانیان دەکەن. ئایا ئەمە گۆڕانێکە لە ستراتیژیەتی ئەم ڕێکخراوە تێرۆریستییەدا؟ بەرزان فەرەج، نووسەر و لێکۆڵەر لە ڕێی سکایپەوە لە فەڕەنساوە لەگەڵ کورد کۆنێکشنە. کاک بەرزان سەرەتا سوپاس بۆ ئامادەبوونت، هەر حەز دەکەم یەکسەر ئەو پرسیارەش لە جەنابت بکەم، هەست دەکرێت بەوەی کە گۆڕانێک لە ستراتیژیەتی کارکردنی ڕێکخراوی تێرۆریستی دەوڵەتی ئیسلامیدا هاتبێتە ئارا؟ زۆر سپاس بۆ ئێوە. بەڵێ ئەگەر ئەمە بە ستراتیژ دایبنێی لەوانەیە وەڵامدانەوەیەک بێت یاخود ڕەنگدانەوەی ئەو شکستە گەورانە بێت کە داعش بەسەری هاتووە لە لە عێراق و سووریا و شکستی ئەو دەوڵەتەی کە ئاماژەی پێکرد بە تایبەتی دروستکردنی دەوڵەتێکی جیهانیە. وەک ئاگادارن پێشتر کە ئەوترا داعش، داعش یەکەمین جار کە خۆی ڕاگەیاند بە ناوی ڕێکخراوی دروستکردنی دەوڵەتی ئیسلامی لە عێراق و شام، بەڵام ئێستا ئەو زاراوەیە خۆی نەماوە، بەڵام هەر باس دەکرێت وەکو داعش، ئێستا ئەوەی ئەوترێت دەوڵەتی ئیسلامیە. مانای وایە کە داعش دەوڵەتەکەی بێسنوور کردووە، دەوڵەتەکەی فراوان کردووەتەوە بۆ هەموو جیهان و ئێستا جیهانی دابەش کردووە بۆ دوو بەرە، بەرەی کوفر و فەساد کە مەبەستی بەرەی ڕۆژئاوایە لە بەرامبەر بەرەی ئیمان و فەزیلەتە کە بەرەی ئیسلامیە، بۆیە دەستی هەموو لایەنگرانی خۆی بەرەڵا کردووە لە هەر شوێنێک بێ بتوانن کاری تیرۆریزمی ئەنجام بدەن لە ڕێگەی تاکڕەویەوە بێ. بەڵێ باشە کاک بەرزان لێرەدا وڵاتان چ ئەرکێکیان لە ئەستۆیە؟ ئایا بەرامبەر بەم گۆڕانکاریانە وڵاتانیش دەبێ ستراتیژیەتی خۆیان بۆ بەرەنگاربوونەوەی دەوڵەتی ئیسلامی بگۆڕن؟ یانی ستراتیژیەتی وڵاتان وەک وەک ئەزانیت بەردەوامە لەو لەو خیتابە و لەو ستراتیژەی کە پیادەیان کردووە کە ئەویش کۆتایی هێنانە بە دەوڵەتی تیرۆریزمی داعش، واتە کۆتایی هێنان بەم ڕێکخراوە و لەناوبردنی بە هەموو شێوەیەک و ئەمەش بۆ خۆی یانی وەکو وتم هەر ئەم ڕەنگدانەوەیە ئەم خیتابەیە کەم ڕەنگدانەوەی لا داعش دروست کردووە و پێم وایە ستراتیژی وڵاتان لەسەر ئەم ئاستە بەردەوامە بێ و لێدانی توندتر و گورزی کوشندەتر لە داعش دەدەن وەک ئەبینین کە ئێستا لە لەو شوێنەی لە بەینی نێوان عێراق و سووریا دەوڵەتەکەیان دروست کردووە لەسەر خاکە بەشێکی زۆریان لە دەست داوە بەرەو لە ناوچوون ئەچن. لێرەوەیە کە داعش شەڕەکە ئەیەوێ بگوێزێتەوە بۆ ناو ناو ڕۆژئاوا خودی ڕۆژئاوا خۆی و بیکاتە جۆرێک لە شەڕی شارستانی یاخود شەڕی ئاینەکان و بەمە شەڕەکە بکاتە بەینی نێوان باوەڕداران و بێ باوەڕداران کە بەلای ئەوانە کە بەلای ئەوانەوە هەموو جیهانی مەسیحی جیهانێکی کافرە. بەڵێ کاک بەرزان مەسەلەی کۆتایی هاتن بە ڕێکخراوێکی تێرۆریستی وەکو دەوڵەتی ئیسلامی یانی زۆرێک لە چاودێر لێرە لە ئەمریکاش ئاماژە بەوە دەکەن کۆنترۆڵکردنەوەی شاری موسڵ کۆنترۆڵکردنەوەی شاری ڕەقە لە لە سووریادا دەشێ هۆکاری سەرەکی بن بۆ بۆ نەهێشتن و لە ڕەگ و ڕیشەوەڵکێشانی ئەم ڕێکخراوە تێرۆریستیە ئەی بۆ دوای ئەوە متمانە چیە کە داعش بە شێوازێکی تر یا بە فۆرمێکی تر دروست نەبێتەوە؟ خۆی بێگومان یانی ئەو قسەیە هەموو ڕۆژاوا خۆی ئەزانێ و هەموو لایەنێک ئەزانن کە کۆتایی داعش مانای کۆتایی تیرۆریزمی ئیسلامی نییە وەک مەسەلەن کۆتایی قاعیدە وەک ئێستا ئەبینین قاعیدە بەو شێوە بەهێزیەی جاران نەماوە کە قاعیدە لە دوای ئەوەی کە ئەمریکا و هاوپەیمانان شەڕەکەیان بردە سەر خاکی خۆیان قاعیدە تووشی شکستی گەورە بوو و دوای مردنی بن لادن پەرشوبڵاو بۆوە ڕێکخراوی تیرۆریزمی تری لێ دروست بوو لەبەرئەوە چاوەڕوانەکرێ بێگومان دوای داعش بە شێوەی فۆرمی تر بە ڕێکخراوی تر خۆی بنیات بنێتەوە، لەبەرئەوە شەڕەکە هەم لەسەر ئاستی سەربازی، لەسەر ئاستی هەواڵگری، لەسەر ئاستی دەزگا زانیاریەکان کاری لەسەرەکرێ، بەڵام لە هەمووشی گرنگتر کارکردنە لەسەر ئاستی فیکری لە وڵاتانی هەم ڕۆژئاوا خۆیەوە لە هەم وڵاتانی ئیسلاما بۆ جەنگکردن دژی بیروباوەڕی تیرۆریزمی ئیسلامی، دژی بیروباوەڕی جیهادی، یانی تەنها شەڕەکە لە ئاستی سوپادا ناکرێت، شەڕەکە پێویستی بە شەڕێکی درێژخایەن هەیە و هەموو خیتابی سەرکردەکان ئاماژەی ئەوە کەن کە ئەم شەڕە درێژخایەنە و تەواو نابێ بە ئاسانی. بەڵێ ئەم شەڕە درێژخایەنە وەکو جەنابیشت ئاماژەی پێ دەکەی، بەڵام چەندێک درێژە دەکێشێ؟ ئایا هزری تێرۆریزمی ئیسلامی دەگاتە ئەو ئاستەی کە بڵێین کۆتایی هات؟ یانی کە چەند درێژە دەکێشێ بەڕاستی ناتوانرێ مەزەنە ناکرێ بەس من پێم وایە زۆر زۆر درێژە دەکێشێ چونکە کێشەکە وەک وتم داعش کە تەنها ڕێکخراوێکی تیرۆریزمە ئەو نەمێنێ ڕێکخراوی تر دروست دەبێ بەڵام کێشەکە ئەوەیە فیکرەکە و فەلسەفەکە و ئایدۆلۆژیەتەکە خۆی هەیە ئایدۆلۆژیەتەکە چەندین سەدەیە لە سەرەتای دروستبوونی ئیسلامەوە پەیامێک هەیە کە ئەم پەیامە بەردەوامی بەخۆی ئەیا و لەگەڵ ئەوەیە کە شکستی هێناوە بەڵام هەمیشە کەسان و لایەن و کەسانی تر هەن کە بەردەوامی بەم پەیامە ئەیەن ئەویش بە ئەویش وەکو وتم دابەشکردنی جیهانە بەسەر جیهانی کفر و بەسەر جیهانی باوەڕی ئیسلامیدا کە ئەبێ هەموو جیهان ببێتە ئومەیەکی ئیسلامی لەبەرەوە یعنی ئەم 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 درێژخایەنی ئەم شەڕە لەوانەیە بە چەندین ساڵ و سەدەش تەواو نەبێت تا ئەوەندەی کە فیکری ئیسلامی خۆی لەناو خۆیە ئەبێ زاڵ بێت بەسەر ئەو بیر و باوەڕە تیرۆریزمە و ئەو ئەو خەونە نەزۆکەیە. ئەو خەونە نەوزەکەدا زۆر بە کورتی ئەوەم پێ بڵێی ئیسلامی میانڕەو دەتوانێ ڕۆڵی کاریگەر ببینێ یان نا؟ زۆر بە کورتی تکایە. بەڵێ نازانم ئیسلامی میانڕەو چۆن ناوی بنین بەڕاستی ئیسلامی میانڕەو تا ئێستا زۆر شەرمنانە لە بەرامبەر ئەو ڕێکخراوە تیرۆریزمانەیە خیتابێکی کردووە ڕۆڵێکی کاریگەری نەبینیوە. بەڵێ بمبەخشە کاتم نەما زۆر زۆر سپاست دەکەم. سپاس بۆ ئێوەش. Çalakvanên Sûrî dibêjin êrîşên ezmanî yên Koalîsyona Navnetewî bi serkirdayetiya Amerîka di armanckirina gundekî de li bakurê Sûriyê ku di bin destê DAIŞ de ye 28 sivîl kuştin di nav de heft zarok bûn. Ev nûçe tê di demekê de ku Cibhetul Nasra pêwendiya xwe li gel El Qaîde qut kir ku Amerîka dibêje ev yek dê tiştekî li ser erdê neguhêre. Ev raport ronî dide ser vê babetê. Leşkerê Amerîka bi fermî dest bi lêkolînê kir derbarey peyamên ku dibêjin di hêrişeka asmanî ya hêzên hevpeymanan bi rêberatiya Amerîka li Minbic hejmareka sivîlan hatine kuştin. Komelên mafê mirova dibêjin li hêrişa asmanî ya 19 meha Tîrmehê bi kêmî ve 28 kes ku heft zarok di nav wan de bûn hatine kuştin. Qomandariya Leşkerê Amerîka da zanîn hêrişek li wê deverê hate kirin lê ne sanahiye medenî ji têroristan ji asmanî bêne jêk cuda kirin. Belê her dem û li piraniya van bûyeran êrîşên li deverên tevlihev çêdibin û zehmet e sivîl û çekdar bên cudakirin û ji ber ku şîretvanê me li nêzîkî birokeyên şer in lewra bi zehmetî min bersiveke ron îro hebit. Hevrikiya Sûriye û tevlîbûna çendîn welat û komelên çekdarên Sûrî û yên biyanî pêşhatiyên nî û guherînan li ser hevpeymaniyan çêdiket. Rêberê Komela Çekdarên Cebhet el-Nusra ewa bi terorîst hatiye navkirin di gotarekê de têkiliyên xwe digel El-Qaîde birîn û got, Da behane nemînit bo armanckirina xelkê Sûriye. ونزولا لرغبة اهل الشام. Li ser daxwaza xelkên Şamê û nehêlana behaneyên civaka navneteweyî, Amerîka û Rûsya ji bo mişextkirin û topbarankirina misilmanên Şamê bi behaneya armanckirina Cebhet Nusra, me êdî biryar da ku em nema bi navê Cebhet Nusra kar bikin. Lê Wîzareta Derve ya Amerîka got, guhartina navî bandorê li ser helwîstê Amerîka naket. It could very well just be a rebranding technique. Wiha ye tenê xwe damezrandineka nû be. Em helsengandina komelan bi kiryarên wan dikîn nek kanê çi nav li xwe dikin û çi guherîn bi ser bûçûna me de çênebûne. Bi. بۆچوونە وڵاتێن یەکگرتیێن ئەمریکا و هەڤالبەندێن وێ دەربارەی کۆمەڵێن چەکدارێن سووریا نەهاتیە گوهارتن، لە هەمان دەمدا باوەرییا وێ bi دووبارە پێکهێنانا دانوستاندنێن ئاشتیێ نەهاتیە گوهارتن سەرەڕای ئاستەنگان. The situation is. ڕەوش زۆر دژوارە، ئەوا ئەم دزانین تۆپبارانکرن و هێرش سەر نەخۆشخانە، ئەمبارن خوارنێ بێتە کرن. ڕەوشا مرۆڤانی زۆر خراپە، لێ ئەم وێ بەردەوام بین سەر هەوڵێن چارەسەرکرنێ. وا پێدەچێت شەڕێ شەش ساڵێن سووریا بۆ گوهارتنا رژێما بەشار ئەلئەسەد بە تنێ نییە، بەلکۆ گۆڕانکاری لە سەر ڕەوشا جیۆپۆلیتیکا هەرێمە بخۆ ڤە دگرت، لێ لە داویا داویە قوربانیا هەرە مەزن مەدەنینە. خالد فەتاح، دەنگێ ئەمەریکا. لە تورکیە نێزیکی نیڤێ جەنەرالên مezin ji kar hatin bi dûrxistin di derbarê girêdana bi hewldana têkçûya kudetayê de demekê berê vê mehê. Li gel vê rewşa tevlihev di nav artêşa Tirkiyê de Partiya Karkerên Kurdistan pkk çi êrîşên mezin nekirin li dijî artêşê. Di demekê de Partiya Alîgira Kurdan a Sereke hdp tevlî partiyên din ên opozisyonê bû di rawestana li dijî kudetayê de. Ev hemî tên di demekê de ku çavdêr pêşbîniya wê yekê dikin ku reng e proseya rawestiyayî ya aştiyê di navbera Kurdan û hikûmeta Tirkiyê de careke din bête vejandin. ڕەجەب تەیب ئەردۆغان، سەرۆکی تورکیا لەگەڵ گەورە ئەفسەرانی لەشکری وڵاتەکەدا کۆدەبێتەوە. لەم کۆبوونەوەیەدا ژەنەراڵ هوڵوسی ئاکار بەشدار بوو پاش کودەتا سەرنەگرتووەکە، هەمان پۆستی پێشووی سەرکردەی ستوونە لەشکرییەکانی پێدرایەوە و ئەم کۆبوونەوەی ئەنجومەنی سەرکردایەتی لەشکری لە کۆشکی کۆماری تورکیا کرا دوابەدوای کارخستنی نزیکەی 1700 ئەفسەرگێ پاش کودەتا سەرنەگرتووەکەی تورکیا. خەڵکیش لە ئانکەرە خۆشحاڵ بوون بە دانانەوەی ژەنەراڵی چوار ئەستێرە هۆڵوسی ئاکار لەگەڵ دەستگیرکردن و لەکارلادانی ئەو ئەفسەرانەشدان کە بە لایەنگری فەتحوڵا گولەن ناودێریان دەکەن. لە عێراقێ هێزên Kurd û Ereb xwe amade dikin ji bo rizgarkirina bajarê Mûsil û Partiya Azadiya Kurdistan yek e ji wan hêzan ku beşdar e di operasyona rizgarkirina bajêr de. Peyamnêrê Dengê Amerîka li Mûsil ev raport amade kiriye. Bêguman nûke piraniya hêzên Erebî û Kurdî ji hemî pêkhatên Mûsil wê xwe amade dikin ji bo rizgarkirina bajarê Neynewa. Lewma li serê Çiyayê Başîkê ku dikevîte bakurê rojhelatê bajarê Mûsilê bi dîratiya kêmtir ji 20 kîlometran Partî Azadî Kurdistan li çeperên pêşiyê ne wesa dene xuyakirin ku azadkirina bajarê Mûsilê êk ji timamkerên sinorên Kurdistanê ye. Lewma bi giring dene zanîn ku beşdariyê di operasyona rizgarkirina bajarê Mûsilê de bikin. ئێمە وەکی پێشمەرگەی پارتی ئازادی کوردستان لە هەر کوێنا پێویستی بە بەشداری لە شەڕ بێ شەڕ ئەکەم، ئەمیش بە ئەرکی خۆم و حزبەکەم ئەزانم کە بەشداری لەم شەڕە بکەم و خاکەکەم لە دەست داگیرکەرەکانا بپارێزم و تا ئاخری قەترەی خوێنمیش کە لە گیانما بێت بەشداری لەم شەڕە ئەکەم. ئێمە بەشێک لە موسڵ بە خاکی خۆمان دەزانین و ئێمە بۆ ڕزگارکردنی موسڵ وەکە وتم بەشێکی لە خاکی خۆمان ئێمە هەردەم ئامادەین وەکو وەکە لە ناو ڕێزەکانی پارێزگای کوردستانی باوەڕمان بەوەیە کە ئێمە سنوور ناناسین و هەر چوار پارچەی کوردستان بە خاکی خۆمان دەزانین بۆ ئێمە گرێکمانە بەشدار بین لە ئازادکردنی موسڵ واتە خاکی خۆمانە. بەڵام ئامادە باشی کراوە ئێمە هەر لە لە کاتی ئاسایشدا چون بەهۆی ئەوەی کە هەمیشە هەستیارترین شوێنەکانمان لە جبەکان پێوەیە هەمیشە بەردەوام لە پەروەردەداین و هەمیشە حاڵەتێکی ئامادە باشیداین و ئامادە باشی تایبەتیش کراوە بۆ هجومی موسڵ و هجومی ناوچەکانی دیکەی کوردی. بەرپرسێ پارتی ئازادی کوردستان لە سەرێ چیایێ باشیکێ دیار کەت کو ڕۆژ بۆ ڕۆژێ گەنجێن ڕۆژهەلاتێ کوردستانێ ژ هەر دو ڕەگەزان وێ پەیوەندیێ پێ دکەن. Da ku beşdariyê di şerê dijî çekdarên Dewleta Îslamî de bikin. دیارە ئێمە بۆ شەڕی داعش نزیکەی 700 تا 800 کەسمان هێزەکانمان لە بەرەکانی شەڕدایە. بەڵام لێرە ئێمە لە چیای باشیک و هێزی خۆشەوی خەلیلیمان 250 کەسە و بەردەوام گەنجان و لاوانی کورد لە ڕۆژهەڵاتەوە دێنە ڕیزەکانمانەوە لەبەرەوە ئێمە کوردی ڕوو وەک پارتی ئازادی کوردستان بە نوێنەرایەتی ڕۆژهەڵات لەو شەڕەدا ئێمە بەشدارین. زێدەتر ji du sala ye Partî Azadî Kurdistan niştecê bûye li serê çiyayê Başîkê. Her wesan zêdetir ji 25 hêrişên çekdarên daiş li evan ceperan hatine têkşikandin û wesa dene xuyakirin ku eger operasyona rizgarkirina bajarê Mûsilê dest pê biket ew jî wekû hemî pêşmergan dê beşdariyê ken. Kawa Omer Dengê Emrîka, Deşta Mûsil serê çiyayê Başîkê. بەهۆی ڕەوشی ناجێگیری ئابووری و بەهۆی بارودۆخی ئاسایشیەوە لە عێراق، منداڵان ناچار دەکرێن بچنە بەر کارکردن، هەر بەو هۆیەشەوە دەبێت دەستبەرداری خوێندن بن تا بتوانن پشتیوانی دارایی بۆ کەسوکاریان دابین بکەن. پەیامنێری دەنگی ئەمریکا لە بەغدا زانیاری زیاتری لەلایە. مەهدی چیات، ژیێ وی 13 ساڵە ژ بەر دەسکورتیێ و نەبوونا دەرامەتیا ژیانێ هەر ژ بەرە بەرە سپێدەیا خو و دوو برایên din li نزیک تریفیکان bi paqijkirina camên trombêl û firotina avê karên xwe dikin da ku qûta rojana xwe û malbatên xwe peyda bikin û sedan zarokên din jî bi heman şêwe van karan dikin. Birayên min yê ji min biçûktir wekû min di firoştina avê kar dikin. 250 dînar yan 500 dînar didine wan û beşek ji wan para bo kirê û pêdiviyên malê ne. Me mal nîne, em li ser cade radizin û parsekiyê dikeyn. Rêxirawa UNICEF a Nêvdewletî di raporteka xwe de radigehînitin ku sê milyon û 600 hezar zarok li Iraqê li jêr metirsiyê de ne. 4 milyon û 700 hezar zarok jî pêdiviyên harîkariyê ne. Lewra UNICEF huşdariyê didete hikûmeta Iraqê û wek pêngavek jî bexşîna vê dawiye ku li welatê Amerîka bo Iraqê hate komkirin, pişkek ji wê harîkariyê bo du sêya zarokan hate terxankirin. Neteweyên Yekgirtî vê yekê bi girîngî werdigrît da ku em alîkariyeka demdirêj ji wan re bikin ji ber ku karekê mezin pêdivî ye. Li cem me giraniyeka mezin heye û ji wan parên hatine terxankirin bernameyeka taybet bo zarokan hatiye damezrandin. Civata Nûnerên Iraqê raporta UNICEFê bi metirsî li qelem didetin û li dûr de dê bangehşta Wezîrê Karûbarê Komelayetiya Hikûmeta Federal hête kirin. ڕیپۆرتەکەی یونسێف کە ئیعتیمادی بکرێتە سەر و ئەویش خەتەرە هەموومان ئەزانین نەک پێویست حەتا ئەگەر ئیعتیمادیش نەکەینە سەر ڕیپۆرت حەقیقەت و واقعی ئاوارەکان ئەزانین کە مناڵەکان چۆن وەک کەسە ئاسایەکانی تریش بە ڕۆژانە تۆ شەهید شەهیدەیە خەڵکانی عێراق شەهید دەبن لە حەشدی شەعبی بێ لە پێشمەرگە بێ لە جەیشی عێراقی بێ ئەمانە کێ عایلەکانیان بەڕێوە ئەبێت یەکێک لە کارەکانمانەوەیە کە وەزیری کاروباری کۆمەڵایەتی بانگێشت بکرێت بۆ لیژنەکەمان، ئایا ئەوان هیچ ڕۆپەرتەکی تایبەتیان هەیە یاخود لەسەر ئەو ڕیپۆرتە چی وەڵامێکیان هەیە، هیچ کارێکیان بۆ کردووە، ئێمە بێ لەسەر ئەوانە، چونکە ئێمە دەسەڵاتی جێبەجێکردن نین. هەر وڵاتەک داخازە پێشکەفتنێ بکەتن پشت bi zarokan girê didetin û wek tête gotin jî zarok newên paşerojan e û her miletek paşeroja xwe ji dest bidetin dê malavahî li wî welatî hête kirin. Salih Bamerî Dengê Amerîka, Bexda. Hêzên Pêşmergeyên Herêma Kurdistana Iraqê eniyên xwe yên şer bihêz dikin di navbera herêmên Kurdan li başûrê Kerkûkê û parêzgeha Selaheddînê de ji bo rawestana li dijî çekdarên DAIŞ li wir. Peyamnêrê me li Kerkûk agahiyên zêdetir hene. پێشمەرگە لە نێوان ناوچە کوردستانییەکانی باشووری کەرکووک و پارێزگای سەڵاحەدین ڕێوشوێنی توندی گرتووەتە بەر بۆ بەرەنگاربوونەوەی داعش بەتایبەت کە بەپێی زانیارییە هەواڵگیرییەکان داعش هێزێکی زۆری لەو ناوچەیە کۆکردووەتەوە. ئەوە ئاخیر نوختەی هێزی پێشمەرگەی تەبەن لە پارێزگای سەلاحەدین ئێرە گوندی دبجە تەبەن ئەو شێ تەبەن لێرە بەو لاوە ئەوە خەتی تەبەن ئەو دیو دەحشی لێیە تەبەن بەردەوام مفارزیان هەیە ئەوان دێن و ئەچن و تەبەن ئەوەیە تەبەن هاتوچوونیان هەیە ئەوان بەس لێرە تەبەن پێشمەرگە زۆر بە ورەیەکی بەرزەوە زۆر چاونەترس قەت ڕۆشف بیر لەوەی ناکەتەوە کە داعش جارێکی تر بێتەوە ئێرە. شوێنەواری شەڕ بەسەر گوندەکانی نێوان پارێزگای سەڵاحەدین و باشووری کەرکووکەوە دیارە و زۆربەی گوندەکان ڕووخاون و وێرانە بوون. بەو پێیەی ناوچەکە تا ئێستاش گۆڕەپانی شەڕە. شەڕی داعشێ و ئەزانن داعش بچێتە هەر شوێنێ کاولی ئەکا بە ئاسەواری ئەوەی کە ناڵێتەوە کە شوێنی نیشتەجێبوونی تیا دیار بێ بۆیە و چی بردومانی فرۆکەکانی هاوپەیمانان و چی شەڕی نێوان داعش و پێشمەرگە وای کردو ئەم گوندانە کە بە ڕووخاوی بمێنێتەوە یاخود وێران بێت. لە ماوەی مانگی ڕابردوودا داعش چەند جارێک لەو ناوچانەوە هێرشی کردووەتە سەر پێشمەرگە و حەشدی شەعبی، بۆیە پێشمەرگە هێزی لە ناوچەکە کۆکردووەتەوە و چاودێری وردی داعش دەکات و بارەگای سەرەکی فەرماندەکانیش براوەتە دواخاڵی نزیک لە داعش. دڵنیابە ئەمە ئەمە خۆمان ئامادە کردیە وەکو وەکو هێزی پێشمەرگە بە گشتی و لیوای چواری تای لیوای چواری بەرگری فریاکەوتن لە ئەمە ئادباشی تەواو داین و پێشمان نیە هیچ هێزێک بتوانێت ئێمە بشکێنێ و لەبەرئەوەی لە هێزێکی خۆمان ڕابین و هێزەکەمان هێزێکی پوختەیە و هەموو کاتێک ئامادەیە بۆ تێکشکاندنی هێزەکانی چەتەکانی داعش. داعش ماوەیەکە دەستبەرداری هێرشی فراوان بووە و زیاتر چالاکییە سەربازییەکانی لە ڕێگەی هێرشی پارتیزانییەوە ئەنجام دەدات. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. یەک ساڵ پاش ڕێکەوتنی ناوکی ئێران لەگەڵ کۆمەڵگای نێونەتەوەییدا، تاران ئاماژەی نوێ نیشان دەدا بۆ کرانەوەی زیاتر بەرامبەر ڕۆژاوا. بەڵام لەگەڵ ئەوەشدا کە ئەم ڕێککەوتنە ناوکییە دەرفەتێکی ڕەخساند بۆ گۆڕانکاری لە پەیوەندییەکاندا لەگەڵ ڕۆژاوا، وەلێ هێشتاش ئەم پەیوەندییانە لەگەڵ وڵاتانی جیهاندا نادیارن. ئێران دەڵێت ئەو وابەستەییانەی لەسەرین بەجێی گەیاندوون، لە دەمێکدا وڵاتانی تر لەو بڕوایەدان کە ئێران دەستی دەستیان پێ دەکا. هەر چۆنێک بێت، پاش دەیان ساڵ لە پەراوێزنانی ئێران، زۆرێک لە ئێرانییەکان وەها هەست دەکەن کاتی هەبوونی پەیوەندییەکی زۆرتر لەگەڵ جیهانی دەرەوەدا هاتووە. کەسوناسên سەرنشینên Çînî yên balafira Malezya windabûyî di nameyekê de li pêjîn bang li wezîrê derve kirin bo berdewamkirina operasyona vekolînê li balafira windayî û vegera endamên malbatên wan. Hêjayî gotinê ye hefteya borî kombûneke wîzarî di navbera Çîn, Malezya û Ustralya de ragihand ku dê operasyona vekolînê rawestînin piştî bidawîhatina Gera li navçeyê bi tevahî. Tê zanîn balafira Boeing di geşta ezmanî ya jimar 370 de roja heştê Adara 2014 winda bû û ji wê demê ve hemî hewldanên dîtina wê têk çûne. پاپا فرانسیس سەردانی ئۆردوگای ئەشوەتز برکیناوی کرد کە شوێنێکی تایبەتی نازییەکان بووە بە ئۆردوگای مەرگ ناسراوە. بەم سەردانەی ئەمڕۆ هەینی پاپا فرانسیس بووە سێهەم پاپا سەردانی ئەم ئۆردوگای مەرگە بکا کە هێزە سەربازییەکانی ئەدۆڵف هتلەر زیاتر لە یەک ملیۆن کەسیان تیادا کوشت و زۆربەشیان خەڵکی جولەکە بوون. هەر لەم ئۆردوگایەدا گازی کیمیاییش بەکار دەهێنرا بۆ لەناوبردنی جولەکەکان. هاوکاتی گەیشتنی پاپا بۆ ئەم ئۆردوگایە سەدان کەس لەوانەی سەردانی ئەم شوێنەیان دەکرد بە چەپڵەوە پێشوازییان لە پاپا کرد. Di biwarê tenduristî de roboteka ku bi gelek zimanan diaxive niha alîkariya nexweşxaneyan dike li Belçîka. Çawa? Vê raportê bişopînin. ئەم ڕۆبۆتە ناوی پێپەرە، بەرزییەکەی شتێک لە یەک مەتر بەرزترە و دەتوانیت بە 19 زمان قسە بکات. پێپەر نوێترین ستافی ئەم نەخۆشخانەیەیە لە بەلژیک. جا ئەگەر لە پێپەر بپرسیت فڵانە کەس لە چ بەشێکە لەم نەخۆشخانەیە، یەکسەر وڵامت دەداتەوە. پێپەر نەک بەس وڵامت دەداتەوە، بەڵام لەگەڵیشت دەڕوا و شوێنەکەشت پێ نیشان دەدات. خەڵک بە سەرسامییەوە لەم ڕۆبۆتە دەڕوانن. ئەوە ڕێگەیەکی تری پەیوەندییە و بۆ دڵنیابوون لەوەی ڕۆبۆتە بۆ هەندێ خەڵق لەو باوڕەدام زۆر گرنگ دەبێ بە تایبەتی بۆ منداڵان. پێپەر لەلایەنی کۆمپانیای بەلژیکی زۆرابوتس دروستکراوە. بەرپرسی کۆمپانیایەکە دەڵێت، تاکو ئێستا خەڵک بەشێوەیەکی ئەرێنی لەم ڕۆبۆتە دەڕوانن و دەشڵێت، پێپەر بۆ ئەوە دروست نەکراوە بۆ ئەوەی شوێنی کاری کەسی بگریت، بەڵکو بۆ ئاسانکردنی کاری نەخۆشەکان. سەما دزەیی، دەنگی ئەمریکا. زۆر ڕێگە هەیە بۆ ئەوەی سەیری بەرنامەکانی بەشی کوردی دەنگی ئەمریکا بکەی لەوانە ماڵپەڕەکانی بەشی کوردی دەنگی ئەمریکا و هەروەها لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبوکەوە تا ڕۆژی سێشەممە کورد کۆنێکشنێکی نوێ هەر شاد بن. خواترێ.